ئەوە ڕێنمایی تایبەتمەندی هەیە بۆ دوکانی مەیفرۆشەکان، ئەوانە بە داخرایی ئەمێنێتەوە. تایبەت بە گۆشتی سوور ئێستا نرخەکەی گران بووە سەر شەقامەکان زیاکە چۆن ئەم بابەتە کۆنترۆڵ ئەکەن چی بە هاوڵاتیان ئەڵێن لەبارەی گۆشتی سەر جادەکانەوە؟ سپاس بۆ ئەم دەرفەتە ئەمە وەکو لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی قەزای مەڵی سلێمانی ئەوەی کە پەیوەستە بە لیژنەکانەوە چاودێریکردنی ئەو دوکانە کە مۆڵەتی تەندروستی مۆڵەتی ڤێتەنەریان هەیە وەکو قەسابی و ئەوەشی کە لەسەر جادەکان بەدزیەوە لە باخێکە لە خانێکە حیوان سەرەبرێت ئەوە بەردەوام چاومان لەسەرێتی و هێزی ئاسایش بە سپاسەوە هاوکارمانن و لە ئەنجامی گرانبوونی گۆشتە ئەم حاڵەتی تەجاوزی سەر مافی هاوڵاتیان زیاکە سەرپێچی زیاکە ئێمەش زیاتر هەوڵەین کۆنترۆڵی کەین و و بەو حاڵەتە زۆر زۆر کەم بۆتەوە و هەوڵەین نزیکین لە سفرەوە. تایبەت بە خورما کە لە ساڵانە بازێ بابەت هەبوو کە خورما لە فەحسا دەرناچوو ئێستا چیەکەن بۆم بابەتە؟ من دەتوانم لێرەوە ڕایگەیەنم ئەوەی کە بە لیژنەکان کراوە بۆ مەزوعی خورما لە دەستپێکی دەست بەکاربوونی ئێمە وەکو سەرۆکی ناوبەشەکانەوە کارمان لەسەر کردووە ئەمڕۆ من کە شانزەی دووە خۆم لە علوەکەم لەگەڵ تیمی لە لیژنەی باڵە و تیمی تایبەت بە لیژنەی علوە شوینە هەموو شوێنانی کە بەڕادیان هەیە خورمای تیاڵەگیرێت ئەمانە هەمووی کۆنتترۆل کراون لە هەزارەیەک خورمامان نییە خراپ ئێمە مانەوە یەکەکەین بە سفر خۆشببختانە ئەچیتە هەر قاتعێکەوە ئەوەندە فەحسی پێیەکە ڕۆژانە ئەم خورمایە بە فەحس داخل کرا و لە ئەنجامی پشینەکەشا دەرچووە و شیاوە بۆ بەکارهێنانی مرۆڤ. ئەتوانین بڵێین دڵنیای هاوڵاتی دڵنیاکەینەوە ئەوەی کە یەتە ناو عیلوە و لیژنەکانی ئێمە چاویان پێکەوتووە هەر هەمووی شیاوە بۆ خواردن. کاک هیوا تایبەت بە دوکانەکانی مەی فرۆشتن لە مانگی ڕەمەزانا ئەمانە کراوە ئەبن یاخود داخرێن؟ ئەوە ڕێنمایی تایبەتمەندی هەیە بۆ دوکانی مەی فرۆشەکان ئەوانە بە داخرایی ئەمێنێتەوە و ئەوەیش ئەمێنێتەوە هەندێک خەڵکی سەرپێچیکارە کە لەسەر جادە و بە شێوازێکی نایاسایی مەشروب ئەفرۆشن و زۆر جار مەشروبی زۆر خراپیش ئەفرۆشن ئەوە لیژنەی تایبەتمەندمان هەیە دەستی بەسەرا ئەگرێ و ڕووبەری یاسا بنەوە. کاک هیوا تایبەت بە ئەو شوێنانەی کە بۆ نمونە تاوەیەکی گەورەی داناوە مەنجەڵێکی گەورەی داناوە ڕۆنی تایە ناوسەجی تیا سوورەکاتەوە یا لوقمەخازی تیا سوورەکاتەوە لەسەر شەقامەکان ناو دوکانەکانە نین ڕۆنەکە ڕەش بووە ئەمە چۆن ئەمە کۆنترۆڵەکەن ئێوە لە مانگی ڕەمەزانە؟ بەڵێ ئێمە هەموو جارێک قسەمان کردووە بۆ مەزوعی ئەوەنی کە تەجاوزن لەسەر جادەکان کارەکەن ئێمە نە مۆڵەتمان ناونتێ نە ڕێنماییمان ناونتێ ئەم کابرا هاتووە بە شێوازێکی زیادەڕەوی دەستی کردو بە کارکردن بەداخەوە هاوڵاتی ئێمە ئەچن خواردن لەم شوێنانە ئەکڕن ئێمە داوایان لێکەین بۆ پاراستنی ژیانی خۆیان و ماڵ مناڵ و ئایندەی ئەم میلەتە خواردنی سەر جادە سەر عارەبانەکان سەر مێزەکان بەکارنێنن.